لە یەکەم ڕۆژی زستاندا نامەیەک لە منەوە بۆ تۆ. سڵاو لێبێ گیانی من، کاتێ ئەم نامەیەت بۆ نووسم هەموو گیانم تەڕ و باران دایپۆشیوە. گیانی من، هەی ڕوخساری مانگی من، تۆی هەی دڵبەری من. بە ئەندازەی دڵۆپی ئەم بارانەی کە ئەبارێ بەسەربا خۆشم دەوێ. هێندەی سەرمای ماڵاژارێکی ئەم نیشتیمانە خۆشم دەوێ. هێندەی لاوازی پیاوێکی ماندوو شەکەت بەدەست ژیانەوە خۆشم دەوێ. هێندەی خۆشەویستیت بۆ من خۆشم دەوێ. هێندەی چاوەڕوانی و بێدەنگیت. تۆ لە سنەوبەری تەڕەچی لە هەر گوێوی من بۆن دەکەم، ئەدۆزمەوە، من ئەدۆزمەوە.